ادب و ئاکار مسلمان لە کاتی سعبەت و گاڵتە کردندا مرۆڤی مسلمان بۆ هەیە گاڵتە و سعبەت بکا لەگەڵ براکەی بەڵام لە سنوورێکی دیاری کراودا و هەروەها نەبێتە بێ ئاگایی لە یادی خوا و ڕەنجاندنی دڵی برای مسلمان پێغەمبەری خۆشەویستمان محەممەد سەڵی الله عەلەیه و سەلەم دەفەرمێت من نە ئەهلی یار و گاڵتە و هوم نە ئەوانش لەمنن زۆر گاڵتەکردن وا لە مسلمانان دەکات کە ئەرکە ئاساییەکانی لەبەر بچێتەوە وەکوو بەندایەتی خوا و گێڕانەوەی حوکمی خوا لە سەرزەبی و بە پێکهێنانی کۆمەڵگایەکی چاک و باش ئەمەش ئەوە ناگەینێت کە نابێ مرۆڤی مسلمان گاڵتە و سوحبەت بکا لەگەڵ براکەی بەڵام ئەوەوە دەگەینێت کە کات جدیەت دەبێت جددی بین خۆ هاوڵە بەڕێزەکانی پێغەمبەریش گاڵتە و سوحبەتیان لەگەڵ یەکدریدا کردووە ئیمامی عومەر خودای لێ ڕازی بێت دەفەرمێت هەر کەسێک زۆر پێ بکەنێت ئەوە پێی سووک دەبێت و هەر کەسێک زۆر گاڵتە و سوحبەت بکات ئەوە هەیبەت و ویقاری پێکەم دەبێتەوە